بینەرانی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت. ئێمە هاتووینەتە قەڵادزێ، هاتووینەتە ڕانیە، هاتووینەتە گوندی تووەسوورە، هاتووین بەدواداچوون لەسەر کەیسی سلێمان هەڵشۆیی بکەین. باس لەوە دەکرێت بە هەزاران دەفتەر ئەم کابرایە پارەی لە خەڵک وەرگرتووە، لە شەو و ڕۆژێکدا دەڵێ ئیفلاس بووم، مایەپووچ بووم، پارەکە نەما. کاکی برا ئەوەی پارەی داوەتەوە من داوای لێبوردنی لێ دەکەم پارەکەی ڕۆیی. ئێمە هەوڵ دەدەین لەگەڵ قوربانیان بەشی زۆریان کە پارەیان داوەتە سلێمان ئەم پارەیان چۆن داوەتە سلێمان، سلێمان ئێستا دۆخی چۆنە، کەسوکاری سلێمان چی دەڵێ، کێشەکان بە چ شێوەیەکە، ئومێدیان چییە بۆ چارەسەری ئەم کێشەیە؟ چەند دەفتەرت داوەتە سلێمان؟ وەڵا من دەفتەرێکم ڕۆی. دەفتەرێکت ڕۆی. باشە تۆ چەندت داوە؟ منیش دەفتەرێکم ڕۆی. دەفتەرێک. تۆ چەند داوە؟ دەفتەرێک. دەفتەرێک. باشە تۆش سێ دەفتەر؟ من سێ دەفتەر و نیو دۆلارم داوە. سێ دەفتەر و نیو. باشە پێم بڵێ ئەو چۆن دەستی پێکرد؟ چۆن متمانە دروست بوو پارە بدەیتە سلێمان؟ ئێستا کابرایەک بێتە لات برێ کاکە وەرەقەکم بە قەرز بدە دەیدەیتێ؟ نەوەڵا بڵێ چۆن بوو؟ 2014 کەسێک پەیدا بوو بە ناوی عوسمان هەڵشۆی کە دەکاتە پورزای سلێمان هەڵشۆی پەیدا بوو، ئیتر ماوەی پێنج ساڵان ئەو ئیشەی ڕاکێشا و خەڵک مودەی دەدایە و پێش مودەی خۆشی پارەکەی دەداوە بە خەڵک. دەیداوە. دەیداوە. قازانج یەک مشکلی یانی دەوی خەڵک چەور کرد. بەڵێ بەڵێ بەڵێ. ئیتر دوایی سلێمانی هینانەیە و ئەو بە خەڵکی ناساند و وتی ئەوە پورزامە و بیدەنێ و خەڵکیش متمانەی پێکرد، سلێمانیش تا تاکو نۆزدەی مانگ یەک مشکیلەی نەبوو دە وادەی خۆیدا، بەڵکو جار وا هەبوو مانگەک پێش وادەی خۆی مودەکەی دەداوە خەڵکی، پارەکەی دەداوە بە قانجاز. دەنگۆی بەرز بۆ، ناوی بەرز بۆ. ناوی بەرز بۆ، لە گوند پارە دەهات، لە شار پارە دەهات. 70% کوردستان ناوەکەی دەرکرد و باوەڕکە لە داقوق، لە کەلار، لەو باڵەکایەتی، لە هەموو شوێنەکان شتیان دەدایە. پارە دەهات، خانوو دەهات، هەموو شتێک. بە تەکیدی، بە تەکیدی، بەڵام ئیتر لە پڕێکا شەوەکەی من زانیاریم هەیە کە بیستومە دەڵێن شەوەکەی وەری نەگر پێ بای 50 دەفتەر وەری گرتووە، ئەو شەوەی کە بەیانی گوتیان سلێمان ئیفلاجی کرد وەری گرتووە، تەنانەت کەسێک پێی گوتووە وەرە سەیارەکەت دەمێ، گوتوویە نەوەڵا بەیانی وەرە لە بان وەقەل ئەو شوێنەی کە دیاری کراوە شتەکان وەردەگرێ، وتوویە بەیانی لەوێ لێت وەردەگرم، بەڵام لە پڕ بەیانیەکەی وتیان سلێمان ئیفلاجی کرد و سلێمان هیچ شتێکی نەماوە، ئەدی ئەوانەی شەوێ دیکە کە وەنەوشەیان پێداوە، لەگززیان پێداوە، سەیارەیان پێداوە، بەڵکو پارەی پێدراوە، هیچ شتێک نەماوە. سلێمان کە چوونە سەر ماڵەکەی لەسەر چاوان کەوت وتی ئیفلاسم کردووە. خەڵکەکەش تاکە داوای داواکاری ئەو خەڵکەی ئەوەی مافی خوراوە، تاکە داواکاریان ئەوەیە سلێمان بۆ خۆی بێت لێدوانێک بدا، چونکە خەڵکەکە یەک لێدوان ئەو خەڵکە هەمووی باوەڕ ناکە کە سلێمان ئیفلاجی کردبێ. سلێمان هەمووی دەڵێ سلێمان دەنێوە سلێمان بێ ڕوونکردنەوەی بدا ئایا کە ئیفلاجی کردووە کە ئەو خواردبی گەردەنی باپیریشی ئازا بێ. باس لەوە دەکرێ ئەو گوندەی ئێوە، ئەو ناوچەی ئێوە زۆرترین پارەی داوەتە کاکە سلێمان. کورە کاکە خۆ ئەو کاک سلێمانە پارەی نەک مەسەلە دەبەری بیتوێن و پشدەری بردبێ هەتا کەرکوکیشی گرتۆ، سلێمانی گرتۆتەوە، هەولێر، دهۆک. بەڕاست سلێمانی کەرکوک. باشە لێرە خەڵکێک پارەی زۆری داوە؟ بەڵێ. چەند؟ وەڵڵاهی لەوانەیە 5 ملیۆن دۆلاری بردبێ. 5 ملیۆن دۆلار؟ ئەرێ وەڵڵا. 5 ملیۆن دۆلار؟ بە تاکید. بەس لەو مەنتیقەی؟ بە هەمووی. بە هەمووی. بەڵێ. باشە لێرە چیان دایتێ؟ بڵێن با باسی ئەو گوندەی ئێرە بکەین. وەڵڵاهی کاکە جا سەیارەی وەرگرتووە، دەمانچەی وەرگرتووە. دەمانچە سەیارە. بەڵێ. باشە. مەڕ و مەڕ و ماڵاتی وەرگرتووە. هەموو شتی وەرگرتووە. باشە ئەمن ئەوەندەی دەبینم لەگززەک لێرە نابینم. لەگززەک لەو مەنتیقەی نابینم. کێ لەگززی دەداتێەوە؟ وەڵا لەگزز ئەگەر سلێمانی فلاسی نایس لەگزز دیار نەماوە. نەماوە. یانی پێشتر لەگزز زۆر بوو. ڕۆژان فول و بێرە داهات و چۆیان دەکرد ئەوڕۆ نەماوە. یانی لەوەتەی ئەو دەگیر کراوە. هەر ئەو شۆیە ئەو ئیفلاس کراوە بەیان هیچ وەنەشۆی لەگززێکت نەدەدی لێرە. نەما ئێستا لەگزز. باشە باسی مەڕ و ماڵاتیش دەکەن. بەڵێ مەڕ و ماڵاتیش. ڕاستە مەڕ و ماڵاتیش؟ ئەویشیان داوەتێ. مەڕ و ماڵات. ئێ باشە کابرای ئەوەی کە مەڕ و ماڵات بەخێو دەکا بۆ دایتێ؟ یانی قازانجی مەڕ و ماڵات چییە؟ قازانجی زۆر بوو، پارێکی زۆری بۆ داتەوە، بە هەرزانی وەردەگرت، زیاتری بۆ داتەوە. کەس پارەی وەرگرتبوو؟ بەڵێ. خەڵکەکەی پارەی وەرگرتبێ، یانی پارەی دابیتێ، یانی ماڵی دابیتێ دواتر پارەی قازانج. قازانجی چاکی کردووە بەڵێ. قازانجی چاکی. قازانجی چاکی بوو بەڵام ئێستا ڕۆی و بەڵێ مفلسم کرد. بزر بووە. ون بووە. بەس دەستگیر کراوە. باشە ئێرە ئێرە گوندە؟ ئەوە ناوی چییە؟ گوندی تۆسوورە. باشە ئەو گوندە توسوورە ئەگەڵ دای بنێین لە سەدا چەندی پارەی داوەتە سلێمان؟ وەڵاهی لەوانەیە لە سەتا 80. هەشتای؟ وەڵا. لە سەدا هەشتای پارەی داوەتە سلێمان. چەند ماڵی تێدایە؟ پێشی بژەری داوەتە. چەند چەند ماڵی تێدایە؟ خواین 500. 500 ماڵ. ئەگەر لە سەدا 80 بێت 400 ماڵ پارەی یانی ماڵی داوەتێ. بەڵێ. ماڵەکان چ و چ بووە؟ وەڵا ئیزا هەیە سەیارەیە هەیە دەماچەیە هەیە بۆ نموونە پارەیە. پارەیە. زێڕە. پێشدای بەس تەماچە وەردەگرت. دەستپێکی دەمانچە بوو. بەڵێ دەستپێکی دەمانچە. دواتر بوو بە سەیارە. بوو بە سەیارە. ئەوجا دوای گەیشتە حەیوان ئاژەڵ و ئاژەڵ و بەڵێ. باشە پێم بڵێ خۆت دەڵێی من کەسێک بوومە مامەڵەم لەگەل سلێمان کردووە. بەڵێ. پارەت داوەتێ. بەڵێ پارەم داوەتێ. پارەی هیشکە؟ پارەی وشکەم داوەت. دۆلار. نا کردوومە دەماچە ئەوجە داومەتێ. یان کردوومە سەیارە ئەوجە پارەی وەرنەدەگرت؟ بۆی بۆی بکە پارە بۆی بکە سەیارە بۆی بکە دەماچە. حەزی لە چ بوو بە خۆی حەزی لە چ بوو؟ زیاتر سەیارە بوو یان المهم المهم بۆت کرد با پارە جا عەزەکەی چت تێ دەکرد تێت کەچە بەرمیلەکت تێ کرد بە عەزەکەی هەرچی هەبا وەری باشە دەگرت تۆ ئەو ماتۆڕەت بۆ بربەیە. باشە سێ دەفتەر و نیو پارەی تۆ لای ئەوە بەڵێ چیت ئەرە وەڵا دایێ؟ وەڵا هەر دەو ڕۆژانەدا 21 دەماچەم دایە هەر دەماچەی 21 دەمانچە. خانووی سە پشتێ خۆم بۆ فرۆشت لەبەر تەماعێش هەمووش تەماع بوو کەس بە زۆری خانووشت بۆی. بەخوا خانووی سە پشتێ خۆم داوەتێ ئێستا مفلیس بوو. باشە قوربانت بم گیانەکەم بەقوربان. بەڵێ. چ وای لێ کردی ئەو هەموو پارەی بدەیەوی؟ وەڵا تەما. برایەکەی و کەسوکاری دەڵێن کاکە خەڵک دەستی ماچ دەکرد بەس پارەکەی بەڵێ وەگرێ. وابوو ئەلێرەکە لەو مەعرەزەی بلیتیان دەبڕی بەس بۆی سەرە بڕیان دەکرد بۆی کابرا هەبوو بلیتی دەبڕی بۆ نمونە 100 بلیتی دەبڕی یەکەم بلیت بە وەرەقێکیش دەفرۆشاوە بەس بۆی بچە ژوورێ پێشێ باشە یعنی ئەوە موعجیزەی ئەو سلێمانی چ بوو؟ بۆ ئەو موعجیزەی خەڵکە ئەوەندە سلێمانی شەیدا ئەو بوو پارەی بداتێ؟ ئەو پارەی زیادیە هەر بە سێ مانگ بۆ نمونە تو دەفتەرێکت تێکت با دەفتەرەک و حەفتای وێ دەدەیە ئەو بە سێ مانگ هەبوو هەشتای وێ قازانج دەدایەوە بکا؟ قازانج ئا هەبوو قازانج ئەی بکا. چۆن هەندێکیان پێ بوونی هەندێکیشیان ئەوەی لە دوایان ڕا تێک تەقریبەن دوو ساڵە دامەزراوە ئەوەی کە سەرەتا چۆناوێ پێی خەنی بوو ئێرە هەموو ڕۆژێ کابرا دەدی چ پێ نەبوو کرێکار بوو ئەم بۆ خۆم وەستامە لێرە کابرا مەمنون بوو لەگەڵ خۆی بەرمێ ئیشێ. یانی بە کرێکاری ئیشت کردی ئەو پارەت بەخوا پێ. هەمووی ئارەقەی ناو چاوانیە سێ هەمووی. دەفتەر و نیو خانیت ڕۆیی ئەرێ بەخوا. سەیارەشت ڕۆیی. ئەرێ بەخوا. ئێستا بە تەمای چی تۆ؟ ئێستا بە تەمای چاوەڕێن ڕوحمی خوامە باشە ئەگەر. تۆ پێم بڵێ توخوا بەڵێ. بە تەمای ڕوحمی خوای. بەڵێ. باشە بەس پێم بڵێ پێت وایە سلێمان پارەکەی بردووە یان خەڵکی کە سلێمان پارە. مفلیسەکەی لەو بووی ڕاگەیاند بێک شەو تەقیەوە چونکە هەتا شەوەکەشی بە دەفتەر وەرگتووە 100 دەفتەر 50 دەفتەر شەوەکەش باشە. یانی خەڵک گومانی لەوەی هەیە ئەو 50 دەفتەرە خۆ نەگەشتە کۆمپانیا کوێڕا بە شەو کۆمپانیا وەری پێت گرتوو. وایە سلێمان پارەکەی بردووە یان خەڵکی دیکە؟ وەڵای جا دەستە ڕاست و چەپیشی هەبوون بەڵام من ناتوانم هیچ بڵێم نە ئەو بردوێتی نە ئەو بردوێتی چونکە سلێمان بۆ خۆی دەڵێ خەڵک فێڵی لێ کردوومە هەندێک جار وا دەڵێ لێ. تۆ خۆشت دەوێت سلێمانی؟ سلێمان وەکو خۆشەویست پارەی کەسی نەخوادوە تەعدا دەکەم دینارێک کەسێکی خواردبێ. ئێستا حەز دەکەی سلێمان چی لەگەڵ بکرێ؟ وەڵای بێ لێدوانەک بدە کە خۆی مفلیس بووبێ ئەوە خەڵکیش گەرنی ئازادەکە و مفلیس بوو خەڵک گەردەنی ئازادە. ئەی چۆن ئەرێ وەڵا خۆ بە زەمانی لە کەس وەرنەگرتووە وەکو زەمان باشە. بەڵام ئەگە بڵێ خەڵک ڕقی لێ دەبتەوە؟ نا ئێستا دەیەوێ دەیەوێ زیانی پێ بگەینی؟ نا دەزانی چۆن دەیەوێت چونکە ئەگە خۆی کوتپایە ڕۆژێک پێشتر دوو ڕۆژ کاکە هیچم نەما موفلیس بووم تەواو بەڵام ئێستا چونکە لە هیکەوە تەقیوەتەوە بە یەک شەو چونکە شەوەکەش وەری گرتووە بە سێ دەفتەر چوار دەفتەر هەتا شەوەکەی دەڵێن سەد دەفتەریش وە لەگززی وەرگرتووە یعنی خەڵک گومانی لەوە هەیە فێڵ فێڵ بێ جا یان فێڵ بێت شتێکی لە بەسەر بێ یان دەستە ڕاست و دەستە چەپی بن عەلە ساز بەس هەندەک برادەری مش گیراون و کەس نازانێ ئایا. ئەوان کێ نەوی گیراون؟ هەر جەماعەتێکی برادەر. 12 کەسێک دەم لەگەڵ وی کاریان دەکرد. لەگەڵ وی کاریان دەکرد بەس ناتوانم هیچ بڵێم ئەوان بردوویان ئەوان نەبرد چونکە هەندێک دەڵێن ئەوان بردوویان هەندێک دە قسەی خەڵکیە. دیار نییە باشە. دیار نییە. ئەوەی کە جێگای سەیر و سەمەرە بێ یانی سەرنجی من ڕابکێشێ ئەوەیە ئەم برادەرە سێ دەفتەر و نیوی داوەتێ خانی خۆی فرۆشتووە سەیارەی فرۆشتووە هەموو ئەو خەڵکەی پارەیان داوەتە سلێمان بەشی زۆریان سلێمانیان خۆش دەوێ ئەما ئەم برادەرە پارەی داوەتێ دەڵێ حەز ناکەم هیچی لێ بێ بەس بێ برێ کاکە ئیفلاسم کردووە بە ئەمانەتەوە قسە بکە قسەکە بکە ئێمە لێی خۆش دەبین بەڵام لەگەڵ ئەوەشدا گومان هەیە کە ئەمە یاریەکی گەورەی تێدا بێ بێجگە لە سلێمان سەری گەورەش لە ناو یاریەکە هەبێ یانی فرتوفێڵەکی زۆر هەبێ چونکە لەم گوندە ئەمانە دانیشتوانی ئەو گوندەن لەم گوندە لە کۆی 500 ماڵ وەکو خۆیان دەڵێن 400 ماڵ پارەی داوەتە سلێمان ئەوەی سەیارەی داوەتێ، ئەوەی خانووی داوەتێ، ئەوەی مەڕی داوەتێ، ئیتر بەم شێوەیە بووە. باشە پێم بڵێ چەند کەس گیراوە؟ بەخوایە من ئاماری دەقیقم لا نییە. چەند دەبێ؟ چوار پێنجێکیان گیراون. چەندیان؟ چوار پێنجێک دەبن. چوار پێنجێک. بەڵێ. 17 کەس گیراوە. 17 کەس گیراوە. کێ بوون ئەوانەی گیراون؟ نازانم. تۆش نازانی؟ چونکە من بخۆم. ئەوەی گیراون ئەوەی گیراون کە لەگەڵیان ئیش کردوە ئەوان گیراون ئەوەی لەگەڵیان ئیش کردوە بەڵام ئەو بۆ خۆی نازانم نەک وتەکەی وەداوە لە دادوەر کوتویەتی ئەوانم لەگەڵ بوون دەستە ڕاستم بوون ئەوان خواردویانە نازانم ئیفادەی لێ وەرگیراوە ئیفادەی لەسەر ئیفادەکەی ئەو کەسانە گیراوە. بەڵێ خەڵک تینی بۆ هیناون کوتویانە دەستە ڕاست و دەستە چەپی بوون وازعیش نیە تا خۆ ئەون یان ئەو تۆ گوتت سێ کەس دەوان دەناسم ئەوەی گیراون کێ بوون؟ یەکیان باشە بەدەر لە ناو چ بوون چیشیان دەکرد؟ ئەوانیش دەگەڵ ئەوان دەستیان تێکەڵ کرد لەگەڵ سلێمان بەڵێ شریکی بوون بوونە شریکی ئەوان چیشیان دەکرد پێشتر؟ ئەو پێشتر هەبوو ئاژەڵدار بوو هەبوو پێشمەرگە بوو. ئاژەڵدار بوون؟ بەڵێ پێشمەرگە بوون؟ هەبوو پێشمەرگە بوو هەبوو گاز سەیارەی هەبوو گازی هەبوو. ئەمە ماڵی سلێمان هەڵشۆییە، ئێمە هاتووینە بەردەمی ماڵەکەی لە گەڕەکی ئاشتیە لە قەڵادزێ، بەڵام وەکو دەیبینن دەرگاکانی داخستووە پاشەوەی وەکو برادران باس لێوە دەکەن ئاسایش و پۆلیس سلێمانیان گواستۆتەوە بۆ یەکێک لە بنکەکان دیارە هەر لەسەر داواکاری خۆی بووە بۆ ئەوە بووە بیپارێزرێت ژیانی خۆی بپارێزرێت ژیانی کەس و کاری خۆی بپارێزرێ. جیرانی تۆ؟ بەڵێ. جیرانی ئەوی؟ بەڵێ. کاک سلێمان لێرە دەژی؟ بەڵێ. باشە چۆمە کوڕەکی چۆنە کاک سلێمان؟ وەڵی بە قورعان جیرانمە سێ ساڵش دەبێ شێوازی ڕەنگەم نەدیوە. تەمەشات نەکردووە؟ نە بەخۆی. قەڵەباڵق بوو بەردەرکەی ماڵی؟ ئەو کاتێکە بردێنە. ئەو کاتی بردیان؟ پێشتر کەس. دەهاتە خەڵک دادی و تەقولوقە دەهاتن بەڵام من لەبەر متابعە نەدە گوێم نەدا چوومە شکاری خۆم تەواو. ئەها دەیان گۆ خەڵکێک پارەی دەدا تا بیبینی شتی وا؟ وەخوا هیچم ئاگا لێ نیە. هیچت ئاگا لێ نیە؟ نەوەڵا جا لە خۆڕا هەرچی بڵێم گوناحباریە. گوناحباریە. ئەی هیچم ئاگا لێ نیە گەر هیچم ئاگا لێ نەبێ چ بڵێم؟ باشە چ تێدەگەن لەو قەزیەیەی پێتان باش بوو خراپ بوو؟ وەڵی سەر هەر لە سەرەتاوە معامەلەکی دروست نەبوو. دروست نەبوو. ئەی ئەمە هەموو خەڵکی جیرانی خۆنی خزمی خۆینی. جیرانی خۆی پارەی دایتێ بە قەرز؟ نا لەو دەوربەرەی نا. پارەت نەدایتێ تۆ؟ نەتدایتێ. ئەدی چییە دەڵێن ئەو هەموو خەڵکە پارەی دایتێ؟ وەڵا داویان تێ بڵێ هەر لە ماخۆبەزنان و لێی لە دوگۆمان و لێی ڕەهات دەنا خەڵکی خۆ سەرەتا سیقەی پێ نەبوو. سیقەی پێ نەبوو. نا وەڵا منداڵ کارێک و گەنجێک و کابرایە. گەنجێکی ئاوایە. گەنجێکی چۆن سیقەکەی دروست کرد ئەو هەموو پارەیە؟ کاکە لەوێ هات. لەوێ هات خەڵکەکە زیاتری ماڵی خۆ وێدا ئەو جارەگە لە هێندان ماڵی خۆیان وێدا لە نێو خەڵکی زیاتر ناسرا. ناسرا. سیارەی لە بن پێ بوو هیچ سیارە و شتی وا. ئارێ وەڵا دەوڵەمەند بوو یانی. نەفەری لەگەڵ بوو داهات خەڵکی لەگەڵ بوو. خەڵکی زۆر لەگەڵ بوو. حیمایە و شتی هەبوو. حیمایە وەڵا دان وەزیر دەستە ڕاست و چەپێ بەڵام هیچم نەدی. یانی گەیشت بەو مەرحەلەی. ئەرێ وەڵا. خەڵک متمانەی زۆری پێ کرد. ئەرێ وەڵا. چەند پارەی وەرگرتووە بە ڕای تۆ؟ بەخوای من هیچی لێ نازانم. هیچ هیچی لێ نازانی. نە بەخوای دەلێم ڕەنگیشم نەدیوە. دەوڵەمەند پارەی دایتێ یان فەقیر؟ کۆڕە یا 200 دەفتەر 100 دەفتەر 50 دەفتەر یا. ڕۆیشتیە. ئەرێ وەڵا. زیاتر فڕیە پارە. ئەرێ وەڵا. شتێکی عادی بوو ڕووداوێکی عادی بوو یان. ڕووداوێکی نەخوازراو بوو کەس فکرەی شتەی نەکردووە لە ئەو شتی وا لوکانە ڕوودا بێ لوکاندا. قەت ڕووی نەدابوو پێشتر دەیان گوت زۆر جار شتی وا ڕووی داوە. تا ئێستا شتی وا لوکانە ڕووی نەداوە. ڕووی نەداوە. باشە ئەوەی کە گوێت لێ بووە چی بوو؟ وەڵا ئەوەی گوێم لێ بووە هەر ئەوە بووە هەر خەڵکێکی زۆر دەڵێ لە بانوەقەلی سارەی بردووە تەسمیری کردووە مەڕی بردووە تەسمیری کردووە پارەی بردووە تەسمیری کردووە. پێت عەجیب نییە ئەم مەوزوعە؟ زۆر. عەجیبە ئێستا بۆتە باسی قەڵادزێ و مەنتیقەکە هەر هەمووی خەڵک باسی دەکەن. باسی دەکەن. پێشتر نەدیبوو ئەم. پێشتر شوام نەدیبوو. ئێمە هەوڵی زۆرماندا لەگەڵ کاکە سلێمان قسە بکەین کە ئێستا لە بنکەیەکی ئاسایش دەستبەسەرە بە هەماهەنگی لەگەڵ پۆلیسی ئەو ناوچەیە. ویستمان لێدوان لە لایەنی فەرمی وەربگرین، هەم لایەنی فەرمی دەزگاکانی ئەمنی، هەم لە خودی کاکە سلێمان کە ئەم بەسەرهاتە، ئەم چیڕۆکە کە بۆتە چیڕۆکی ئەم ناوچەیە، ئەم شارە، تەنانەت تا ڕادەیەک بۆتە چیڕۆکێکی کوردستان، چونکە شتێکی یەکجار سەیر و سەمەرەیە، کەسێک دێ کۆمەڵە پارەیەکی زۆر، کابرا وەکو خۆی یانی ئاماژەی پێکردووە، کاکە ڕزگار برایەتی، کاک ئەبوبەکر ئامۆزایەتی، دەڵێ کاکی برا بەخوا پارەی لە خەڵک نەدەویست، خەڵکێک مەمنون بوو بەس بگاتە لای کاکە سلێمان، بە زۆر بە زۆر دەیگۆ کاکە وەرە برا من وەنەوشەم هەیە، لەگززم هەیە، چوزانم هەرچی شتی گرانبەهای هەیە داویەتی کاک سلێمان، ئەویش لەسەر پارچە کاغزێک، ئەوجا پاکەت بە کاغزێکی بەسیت بە. تاریخێکی دەنووسی و تەوقیعەکی بۆ دەکرد. من لە کاک ڕزگار کە برای کاک سلێمانە و لەگەڵ کاک ئەبوبەکریش قسە دەکەم. کاک ڕزگار چاوەکەم تۆ ئێستا هەر کەسێک بچێت لە بازار 100 دلار بە قەرز لە خەڵکێک داوە کە پارەی نادەنێ چۆن کاکە سلێمان ینی متمانەی لای خەڵک دروست کرد خەڵکێکی زۆر پارەیەکی زۆری پێ بدە. بەڵێ پێشەکی بەخێر بێن سەرچاوم. زۆر سوپاس. ئێمە ڕاستی بۆ خۆشمان پێمان سەیرە ئێستا کە هێندێک کەسە بۆ وەڵی تەلەفۆنی بۆ کردم گوتوێتی کاک ڕزگار سلێمانی برات بەس با جوابی تەلەفۆنەکەم داتەوە وتمە کاگە گیان وەڵی جوابی منیش ناداتەوە ئێستا گوتم کاگە ئیشت چێ ئیشەکە بە من ناکرێ گوتوێتی نەوەڵڵا ێ گوتم کاگە گیان ئەمە بڵێم چی وەڵی جوابی منیش ناداتەوە ئەو جەرەکەنی وەڵی خەڵک مەمنون بووە ئێستاش هەموو معاملەچەکانی دەڵێم کە مامەڵان لەگەڵ کردووە پێیان دەڵێم وەڵی مەمنون بوون کە مامەڵان لەگەڵ بکە وەڵی بە هیچ شاید و ئیسپاتێکیان لەگەڵ نییە هیچ بە زەمانەت نییە دەکرد بۆ بینینی سلێمان بەرێ ئەرێ وەڵا ئێستا من بەڵگەمەیە کە وەسڵە بووە لە باغی کە پسولا بووە ژمارەی لەسەر بووە ئەو پسولە بە 50 دۆلار کڕاوەتەوە بچی لە ژوورێ مامەڵەی لەگە سلێمانی بکە. بە پسولەکە تەنها پسولەکە. بەس پسولەکە بەس بۆی شتە ژوورێ مامەڵەی لەگە سلێمانی بکە بۆ نمونە پسولەم لا بووە پسولەی من نیزیک بووە ژمارە دە بووە ژمارە یەک بووە ویستێتە ئەتۆ هەر ویستوتە 50 دۆلار دەی بە من ئەم تۆزێک دواکەمەوە ئەتۆ بچێ پێش من مامەڵەی لەگە سلێمانی بکەیت. باشە کاک سلێمان پێشتر چ کار و چ ئیشی کردووە؟ بەخێر بێن سەرچاوانم دەستان خۆش بێ کاک سلێمان پێشدا بخۆی پێشمەرگەیە لە یەکەی هەفتا پێشمەرگێکە و دواتر دوای دەوامەکەی خۆی کاسبی کردووە حمباڵی کەسابەتی کەسابەتی ڕۆژانەی حمباڵی ئیشی خۆی کردووە لە چیەوە دەستی پێکردووە من لەگەڵ یەکێک لە دواتر لە ڕێگای برادەرێکی خزمێکی خۆمانەوە ئەو برادەرەی خۆمان مەعامەڵەی مامەڵەی دەماچەوشیە کرد ئیسلاحیە کرد بە حوکمی ئەوەش سارە و مامەڵەی دەمانچەی کرد بە حوکمی ئەو برایەمان لەگەڵ دۆست و برادەر و ئەوانە بوو گوتی وەرە لە جیاتەوەی کە دوای دەوامی خۆت دەوام دەکەی دوای ئیشی دەوامەکەی پێشمەرگاتێکت لە جیاتەوەی کریکار دەکەی وەرە لەگەڵ من ئیش بکە بە شەریکایەتی شەریک بوو لە ڕێگای وە شەریکاتی و ئەوە مامەڵە و دەمانچە دەستی پێ دەماچە و دەستی پێ کردو لە سارەوە دواتر لە ئا دوا بە سارە دوا چەند دەوێت ساڵەکە دوو ساڵ تقریبا نز دوو ساڵی تەواو کردبێ و نەکردبێ ئاوا دوو ساڵ دوو ساڵ دوو ساڵ باشە کاکە ڕزگار پێم بڵێ دوو ساڵ تۆ مامەڵە بکەی مامەڵە بکەی سارە وەربگری سارە بفرۆشیەوە کەوایە یانی مامەڵەکە گەورە بووە ئەوە نەبووە بڵێ لە ماوەیەکی کەم ئەو کارە کرابێ. حەتمەن وا بخۆم وەک خۆمەڵای مامەڵەم لەگەڵ نەکردووە لەبەرئەوەی هێندێک کەسی هەبووە دەستە ڕاست ئەو کەسێک کە لەگەڵی بوون ئەو کەسێک کە لەگەڵی بوون من دەتوانم ئەلێرەوشە ناویان بدەم لەبەرئەوەی شتەکە وەک خۆم دەیڵێم بەڵێ. ئەلێرەوش دەتوانم ناوی بدەم برای من لە سێ شوێن مامەڵەی کردووە ئەوانە برای من ئیفلاسی کردبێ ئەوانە ئاگادارن ئیفلاسی نەکردبێ ئاگادارن من وەک خۆم برا گەورێکی ویم. هیچ حاشای لێ ناکەم برامە بەڵام وەڵی وەک خۆم هیچ ناتوانم لەبەر ئیفلاسی کردووە نەیکرد ئەمن ناتوانم ئەو بڕیارە بدەم ئەوە دەستە ڕاستەکانی دەزانن کە ئیفلاس کرا بە تەنیا نەبووە دەستە ڕاستی هەبوو بە دەستە ڕاستی هەبوو قوربان بەڵێ دەستە ڕاستی هەبووە هێندێک کەس کە بێستا عەزەکەی لە ڕووی تۆ ئەمان دەڵێم پێش شەش برادەران ئەو لە دەورەی بووە. مامەڵەکە چی بووە باشە یەک دەقە توخوا دەڵێن کابرا لەگززی هەبووە ئاخیر مۆدێل گوتێتی کاک سلێمان وەری بگرە مامۆستای زانکۆ بۆ گوتی کاکە پارەت پێ دەدەم ئەو پارەیە ئەو پارەیە ئەگەر لە بانقیش دابندرێ خۆ بانقی هەموو دنیا ڕێژەیەکی هەیە بۆ قازانج ئەو هەموو قازانجە چۆن دە ئێستاش پێم گوتی ئەو برادەرانەی کە لە دەورەینی هەموو شتێک دەزانن. باشە پێم بڵێ برات قوربانیە یان خەڵک بۆتە قوربانی برات؟ وەڵا ئێستا برای من بۆتە قوربانی ئەو خەڵکانە. بۆتە قوربانی. بۆتە قوربانی ئەو خەڵکانە. یانی ترست لەسەر ژیانی هەیە؟ بەڵێ ترسم لەسەر ژیانی خۆشم هەیە. بەڕاست؟ ئەرێ وەڵا. هەر خۆ هەڕەشەت لێ نەکراوە؟ هەڕەشەشم لێ کراوە بەڵام من هیچ بەڵگێکیان لەسەر من نییە. ڕۆژێک لە ڕۆژان تۆ پارە داوەتێ سارە داوەتێ دەماچە داوەتێ ئەمن برای سلێمانی بووم. بۆ ناتوێکنم بڵێ ئەرێ کاکە تو برای سلێمانی ئەرێ ئەو ماڵەی دەتەست تەسمیلی کەم یان نا؟ بە هیچ متمانە و قسە وانەی قسە بە من نەگوتراوە. باش ئێوە وەکو بنەماڵەی کاک سلێمان چ پەیامێکتان هەیە داواکاریتان چیە یانی بۆ چارەسەری ئەم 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 وەڵاهی برا گەورە ئەمە هەتا سەر ئێسقان پێمان ناخۆشە چون ئەو کوڕە بە قسەی ئێمەی نەکردووە لەگەڵ ئێمە هەڵسوکەوتی بەڕاستی هەتەعدا دەکەم تا ئێستاش ئەمە مەعامەلەمان لەگەڵ نەکردووە نە مامێکم نە بابێکم نە ئامۆزایەکم نە هیچ کەسێک نەیکردووە تاقە شەخس بخۆی کردوێتی لەگەڵ ئەو برادەرانە بۆیە ئەمە هێندێک مەعلوماتی بە وردیش نازانین چون ئەو برادەرەی من ئەو برای من کە شەوێ ڕۆشتووە ڕۆژی بەیانی ڕۆشتووە زوو سەعات حەوتوانە ڕۆشتووە سەعات دوو شەوێ هاتۆتەوە 11 شەوێ هاتۆتەوە 12 شەوێ هاتۆتەوە ئەمە ئاگامان لێ نەبووە. سلێمان هەڵشۆیی کە ئێستا لە بەندیخانە دەستبەسەرە، وەکو باسمان لێوە کرد پێشترش کەسوکاری باسی لێوە کرد، یانی خۆی ڕادەستی پۆلیس کردووە بۆ پاراستنی گیانی خۆی لەوەی کە پارەی خەڵکێکی زۆری لەلایە. ئەوەی کە من دەمەوێت قسەی لەسەر بکەم، یانی ئەوانەی کە تاوەکو ئێستا سلێمان پارەی لێوەرگرتوون، پێشتر باسی ئەوە دەکرا خەڵکی کاسبکاری سادە بن، یانی دوکاندارێکە، چوزانم کابرایەک کاری جوتیاری دەکات، بە هەر شێوەیەک بێت فێڵی لەوان کردبێت، یان پارەی ئەوانی بردبێت. بەڵام ئەوەی کە ئێستا تا ڕادەیەک باسی لێوە دەکرێت، دەڵێن مامۆستای زانکۆ لە ناو بابەتەکە هەیە، پیاوی ئایینی، یانی پیاوی ئایینیە لە مەنتیقە، کەسێکی ئیماندارە، ئەویش چووە پارەی دایتێ بۆ ئەوەی قازانجێکی بکا، بەو حیسابەی کە مامەڵە بە پارەکەی بکا، کڕین و فرۆشتن قازانجێک بکا. دواتر یانی دەنگۆی ئەوە بڵاو بۆتەوە کە پەرلەمانتارانیش پارەیان داوەتە ئەو برادەرە، بەڵام لە هەمان کاتیشدا هەندێک ئەو ناوانەی کە دەخرێتە دوو لە ڕاگەیاندنەکان لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەندێک دەڵێن کاکە وانییە درۆیە هیچ پەیوەندی بە ئێمەوە دانییە کاک یاسین کە پەرلەمانتارە ئەندامە لە لیژنەی ناوخۆی پەرلەمانی کوردستان کاک یاسین نووسراو هەیە نووسراوە بە ناوی تۆ لەگەڵ ئەم برادەرە 12 ملیۆن دیناری عێراقیت داوەتە ئەم برادەرە. پێشەکی بە ناوی خوای گەورە و میهرەبان بە خێراتنتان دەکەم. ئەمن جارێ یەکەم شت ئەو کابرای ناناسم، دووەم شت ئەو معاملە فایزە، من پیاوێکی بەدینم، خواناسم، لەوانەیە پێشی معاملەچی بووبم، کاسبکار بوویمە، بەس قەت لەگەڵ شتی حەرام دانەبووم و لەگەڵیش دانابم. ئەوە دیارە چەند page و account ێک ئەو شتیان بە ناوی من کردووە، بە ئەنقەست کردوویانە و ئەو ئیمزاش ئیمزای من نییە. و من شەوێ ئەو ئەو بەڕێزەی کە ئەو شتەی بە ناویم بڵاو کردوێتەوە لەگە بریکاری وەزیرەکەم قسە کرد دیارە کە کەسێک ئەوەی کردووە کە وەبزانم وتەبێژی وەزارەتە وەبزانم مدیر عامی ڕاگەیاندنی وەزارەتێکی گەورەگرانی ئەو کوردستانەیە کە ئەو پۆستەی لەسەر من کردووە دوایی page ەکان وەریان گرتووە و خەڵک دەستا و دەست گەڕاوە ئەمن داوام ئەمن داوام لەسەر قەید کردووە ئەخێنێ من کابراژی سادەم هەمیشە ناو خەڵکم تێکەڵاوی خەڵکم ئێم خەڵکی ڕانیەم و بە دوای هەموو کێشە و گرفتەکانی مەسەلەکە شکاندنە مەسەلەکە شکاندنە بەڵێ سکاڵام ئەوڕۆ تۆمار کردووە لەسەر ئەو بەڕێزە و لە دادگاش ڕوون دەبێتەوە داخوانە من ئەوە باش باش با بینە سەر ئەو case ە تێگەیشتنی تۆ بۆ ئەو case ە چییە؟ یەعنی ئەمە کابرا وەکو جێبیستی بووینە. بەڵێ. گوتیەتی ئەو خەڵکە کاکە پارەم بۆ مێنن. ئەی هەوار پارەم ناوێ کاکە پارەکەتان دوای بڕوا من مەسول نابم چی ئەو هەموو پارەیە دەدرێتە ئەو ئەمن نازانم ئەو معامەلە چۆن کراوە چۆن نەکراوە بەڵام ئەوە دیاردەیەک هەر ئێستا نییە لە مێژە ساڵانی پێشوش لە چوارقوڕنەی چەند کەسانێک وایان کردووە و لە سلێمانی چەند کەسانێک وایان کردووە لە سۆران چەند کەسانێک وایان کردووە دیارە ئێستا بەهۆی قەیرانی دارایی و بەهۆی بێ ئیشی و بەهۆی یعنی خەڵک هەستاوە کوتیانە بۆ شتێک قازان بکەن ئەو ئیشیان کردووە بەڵام من ئەوە بەڵێ هەر خەڵ ئەمن بەوەی دەبینم هەر خەڵەتان دەنا ناکرێت سیارەک بای دەفتەرەکی بە دەفتەر نیوەکی وەرگیرێت دەبواە مەلایە بەڕێزەکان ئەم لێرە ڕێز و سڵاوم بۆ وەزارەتی ئەو قافەیە دەبوا بڕیارێکیان دابا گوتبیان کاکە ئەوە فایزە حرامە کەس نەیکا. کەیسی سلێمان هەڵشۆیی کە ئێمە لە ناو جەرگەی ڕووداوەکان خستمانە ڕوو وەک دەردەکەوێت خەڵکێکی زۆر بۆتە قوربانی بەڵام ئەوەی کە کەسوکاری باسی لێوە دەکەن سلێمان هەڵشۆیش بۆ خۆشی بۆتە قوربانی ئەم کەیسە کەسوکارەکەی دەڵێن، ئەوانەی کە هاوڕێی سلێمان هەڵشۆیین لە پێشوودا مامەڵەیان لەگەڵدا کردووە، ئەمان براوەی سەرەکین، چونکە زیاتر لە هەزار دەفتەر دۆلار سلێمان لە خەڵکی وەرگرتووە، دواترش پارەکەی ڕادەستی برادەرانی خۆی کردووە، واتە ئەم پارەیە وەکو کەسوکاری باسیان لێوە کرد، یانی مایە پووچ نەبووە، بزر نەبووە، ون نەبووە برێ لە ئاسمان یان سووتابێ یان ون بووبێ، بێگومان ئەمە لە شوێنێکی سەلامەتە، بەڵام وەکو خۆیان دەڵێن لە ماڵی سلێمان نییە، لە شوێنێکە کە هەم لە سەرەوەی سلێمانە هەم لە سەرەوەی ئەو خەڵکەشدایە. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە. بە خواتان دەسپێرم.